نام برهم عثمانا نزدیکی لە 2003 و خەریکی هەم ئیشم بدایەت کە دەستم پێ کرد وردە وردە دەستم پێ کرد بەم شێوەیە نەبوو ئیتر پەرەم بە ئیشەکەی ماڵی خواوێ هەستم کرد کە ئەم خواردەی من دروست یەکەم خەڵک لێی ڕازیە کارێکم کرد بیرم لەوە کردەوە کە ئەم نۆکاوە هەر سادە نەبێ گۆشتی بەرخ تێکم بۆی زیاتر نۆکاوەکە خۆش بێ زیاتر ناوبانگ دەرکا شکر لە خوا بە زیابەوەم کرد ئیشێکی زۆر باش بوو سەری گرت و خەڵک زۆر بە عام لێی ڕازیە برا جوانەکەم بەسەخشم شتێکم زۆر بەلاوە خۆش بوو یەک دوو ئەجنەبی پێم وایە خەڵکی دەرەوە بوون دوانیان ئافرەت بدانەیکیان کوڕ بوو سایقێکیانەیە هەموو بەیانێ هاو سایقەکە نۆکاوێ خوارد پێی وتم وتوی ئەمە چییە ئەمە تو هەموو ڕۆژێرە چێم نۆکاوە خۆی و خراپە تو تۆرێک جار بخۆ وەڵای ترا منیش نۆکاوەکەم بۆ دانا و بەس وتی با چەوری چیان بە چەوریم بۆ دانەنا وای لێ هاتە بۆی و بانی کە لە خەوە ڕەسا پێشەوە دەم و چاهێشەوەی باوڕی نۆکاوی بخۆین ئەوە زۆر بەلامە خۆش بوو بۆم زۆر خۆش بوو کە ئاوا ئەوانە هاتن پێش مەلا بانگە نیم ساعت پێش مەلا چوار و چارەک چوار و نیوی تر ئێمە نۆکاومان حازرە خەڵکە ڕابۆ شوێنی دوور بووە و لێرە ڕابووە ڕانیتر ڕوا بۆ پێنجێنە نانێکە خۆنەوە ڕێنتر خوانی بڕێ وەختەش مشتریەکی زۆر مانەیە تایبەتیە و وەختان ئەم نۆکەی ئێمە شامی پیاڵن وانەی دوکاندار لەوانەیە زیاتر بزانن نۆکی شامی چییە تایبەت ئەمە لە هەولێرە کرێ نۆچێکی کوردیە تامولەزێتێکی تایبەتی خۆی هەیە ئەو نۆکە نەبێ نۆشی تر بەکار نایێنی ئەم نۆکە لە ماڵەوە لێنین لە سەعات دەی ئیمڕۆدا بۆ دەونی و ئەیخێنە سەر هەتا بەیانی سەعات سێ و چارەک سێ و نیوین بە تەبیعی بە تەباغ لێنین ئەو کەرەسەیەشی تێکین شەش حەونەوە کەرەسەیە لولاقی تێکین پشتەمەغزەی بەرخی تێکین سنی بەرخی تێکین کلێنچکەی بەرخی تێکین ئیتر ئەمانە بەڕاستی مەسروفێکی زۆری هەیە بەس ئێمە خۆشەکە لەوایە بازار مەشکور تۆزێ بە قووەتە بۆی ئەتوانی ئەو شتانی تێکین ئەگینە بازارمان بەم شێوەیە نەبووە نەمانتوانی بۆ شێوەیە و کەرەسانی تێکین و ئاوا شکر سەرکەوتی بە سەر چاو گیان چەور بێ بە سەر چاو گیان کەم نۆکە بە سەر چاو بەس نۆکاومان هەیە بە قاپ و لە فەشمان هەیە تر گۆشتی بەرخیشمان هەیە بۆ شوێنانی سەفەریمان هەیە ئەیبەن بۆ ماڵە خۆمان شتمان لایە یواشای قابلەمایەن ئەی بایتر داواکاری سەفەریمان زۆرە جارێ لە زستانە زۆر خەڵک تالبێت و سەفەریمان زۆرە ماڵی خواوە بێت لە ڕۆژەکانی تری شاکێشەمان نییە چونکە خواردنەکەمان پێم وایە تۆزێنم و نی بێ خەڵک لێ ڕازی گیان بە سەر چاو وەڵای پشت بەخوا دڵم بە کەسابەتەکە زۆر خۆشە چونکە کە خەڵکە بینم بەو شێوەیە و لێمان ڕازیە زۆر مورتە ئەم قەنەعات کە ڕۆژی وا بۆ زۆر بێتاقەت لە ماڵ و ئازارم بووە کە هاتوومە تێرە چاوم بە مشتریەکەوێ زۆر مورتە